ڕژ خوێنمژ دڕندە جەلاد کوردکوژ گەندەڵ درۆزن فاشیست نگریس دزێو کۆنەپەرست. باسی سابڵاغی کوردانت بۆ دەکەم مەڵبەندەکەی موکریان قیبلەی هەمیشە ئاوەدان لانکەی کۆمار زێدی قازی هێمن هەژار خانە جەماڵ مەنسوور مەجنوون پێگەی کۆمەڵەکەی ژێکاف. ئەوەی گەنجی خەزەڵوەر لە مەیدانی شۆڕش لە چوارچرا بە زەبری هێزی لاوی کورد ڕووخا، هەندێ ئاسنەواڵە و لایت و وایەر نەبوو، بڕێک سیمان و بەردی مەڕمەڕی سپی و بۆر نەبوو، ئەوەی هاتە خوارێ، ئەوەی داڕما، ئەو قڕژاڵە خوار و خێچە، ئەو سیمبولە ناشیرینە، ناحەزە ناسەرزە، دووتی بەرزی تۆ بوو داگیرکەر، ئەوە بڵقی سەراوی شکۆی هەڵۆڵی تۆ بوو، ئەوە مۆنۆمێنتی شاقەلی کوردکوژی تۆ بوو، ئەوەی ڕووخا چنگی دزێوی ئەهریمەن بوو، چاوی سەرم بە هەواڵنێر، وێنەگر، نەقاش، موهەندیس، بە نەسیم یان بێسیم، بە نێت، بە تویت بۆی بنێرە. بۆ ئەو جەلادانەی بنێرە دیمەنی شەپۆل شەپۆل گەنجی کورد خرۆشاو بوێر نەترس لە شەقام یان مستەخۆڵەکەی دەستی باوان ئاهی گەرمی دایکی سمکۆ لە ئاپۆڕەی کچانی دەوروپشتی وا دەیڵێنەوە دایە مەگری بۆ ڕۆڵە شەرت بێ بستێنیم تۆڵە. دایە مەگری بۆ ڕۆڵە شەرت بێ بستێنیم تۆڵە دایە مەگری بۆ ڕۆڵە شەرت بێ بستێنیم تۆڵە دایە مەگری بۆ ڕۆڵە شەرت بێ بستێنیم تۆڵە. کیژی کورد دیل دەبێ دەستەمۆ هەرگیز ئەوان کیژی کوردن سەربزۆز پڕن لێوان لێون لە قینی پیرۆز. دڵ ڕەق چەپەڵ کورد کوژ نگریس دڕندە خوێن مژ داگیرکەر زۆردار چەوسێنەر هەروا بۆت ناچێتە سەر چەند بە سنگی پشکوتووی سمکۆ و فریشتە ئاویلکەی گیانەڵاتە سەرەوەختی ڕۆح کێشانتە دەبێ بڕۆی ئەمە چارەنووسە سەرنوشتە بۆی بنێرن بۆی بنێرن با بیبینێ با بیبیستێ ئەگەر مەهاباد هەستێ تا دەرهێنانی ڕەگ و ڕیشەی ناوەستێ ئەوە دەنگی پەنگخواردووی نەوەی هێمنە وا دەیوت تا ژن ئازاد نەبێ سەرچاوەکەی ژین لیخنە ئەرێ سەرچاوەکەی لیخنە بۆیە ئەمڕۆ ژن ژیان ئازادی هێمایە قەڵغانە سەنگەرە گاشەبەردەکانی داشا مەجید سەختی و توژی قومقەڵا و قەڵیان تاخ دڵۆپ دڵۆپ چۆمی مەجید خان بست بە بستی دەشتی شامار شار وێران هەموو خاکی پیرۆزی نیشتیمان 59 و 37 گوڕ غەریبەکە گوڵکۆی 13 و 13 هەزار ئەستێرەی سوور کۆمارە ساواکەی کوردستان یان دووی ڕێبەندان دەرکەی لەسەر گازەرە پشت کراوە بە ڕووی پێشمەرگەدا دەگرم بە شاهید ناکەم سامی پوچت ڕەنجی مێژوم بدا بە بادا ئیتر ناتوانی ئاسمان بە سەرە نێزە ڕاگری کوردستان بە زەبری چەک بە بارمتە بگری لاوی کوردم بدەی شکەنجە جەزرەبەی دەی خوێنی بکەیتە شوشە هەڵیواسی ئیعدامی کەی بیدەی لە سێدارە چیژم ڕەشپۆش ڕەنجەڕۆکەی هەناسە سارد ناموراد دەستخەڕۆکەی لەسەر و گەڕێم بۆی بنێرن با بیبینێ با بیبیستێ ئەگەر مەهاباد هەستێ تا دەرهێنانی ڕەگ و ڕیشەت ناوەستێ شەرت بێ دیزەی ڕەشت لە دوو بشکێنن نزیکە ئەو ڕۆژە نزیکە ئەو ساتە.